لماوەی ساڵانی ڕابردوویی کابینەی نوێم مەسرور بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان قەچەڕی کاری لەسەر ژینگەی کوردستان و کوردستانێکی سەوز کردووە. هەر بۆ مەبەستەش کۆمەڵێک کاری گرنگ ئەنجام دراوە کە ئەمانە بەشێکن لەو کارانە. یەکەم، قەدەغەکردنی سوتاندنی گازی چەلگەکان لە پاڵاو بەنەوتیەکانی هەرێمی کوردستان. ڕۆژانە 150 ملیۆن مەتر سێجا گازی زیانبەخش دەسوتێنراو تێکەڵ بە هەوای پاک دەکرا بە بڕیاری مەسرور بارزانی ڕایگیرا. دووەم، بەرەمێنانی وزەی پاکی پشتبەستوو بە وزەی خۆر. مەسرور بارزانی تاکۆتایی ساڵی 2024 100 ملیۆن دۆلاری بۆ بەرەمێنانی وزەی نوێبوونەوە لە ڕێگەی تیشکی خۆر تەرخان کردووە کە ئاماژەی دوورکەوتنەوەیە لە دەستکەوتنی وزە لە ڕێگەی سوتەمەنیە باوەکان. سێیەم، گلدانەوەی یاوی باران. زیاتر لە 100 پۆند دروستکراون و لە جێبەجێکردندان بە مەبەستی گلدانەوەی یاو کە یارمەتیدەرن بۆ کەرتەکانی کشتوکاڵ و گەشتیاری و ڕێگریش دەکەن لە دروستبوونی لافاو. چوارەم، دامەزراندنی کارگەی بەکارهێنانەوەی قیری بەکارهاتوو. سەرۆک وەزیران مەسرور بارزانی یەکەمین کارگەی پێشکەوتووی ڕیسایکڵینی قیری کردەوە کە بە یەکەم کارگەی لەو چەشنە لە سەرتاسەری عێراق دادەنرێت و ئەمەش کۆڵەکەیەکی گرنگی شۆڕشی ژینگە دۆستانەیە. پێنجەم، دەرکردنی یاسای پاراستنی مافی ئاژەڵان. حکومەتی هەرێمی کوردستان دەستی بە جێبەجێکردنی پرۆژە یاسایی ژمارە 4 دەکرد کە تایبەتە بە مافی ئاژەڵان و سزادانی توندی ئەوانەی توندوتیژی بەرامبەر ئاژەڵان دەکەن. شەشەم، پاراستنی سامانی یاو. هەرێمی کوردستان لە ڕێگەی پرۆژە یاسایی ژمارە 4 هەوڵی پاراستنی سامانی ئاوی داوە کە تایبەتە بە پاراستنی سەرچاوەکانی ئاو و وەستانەوە دژی پیسبوونی ئاو و گۆڕانی تۆپۆگرافی. حوتەم، جوانترکردنی ژینگەی کوردستان. لە پێناو جوانترکردنی ژینگەی کوردستان دەستکراوە بە دروستکردنی کۆمەڵێکی زۆر بەنداو و پۆن کە هەم هۆکارێکن بۆ جوانتربوون و پەرەدان بە کەرتی گەشتیاری هەرێمی کوردستان هەمیش یارمەتیدەرن بۆ پرۆسەی یاو و ئاودێری. هەشتەم، چارەسەر و دووبارە بەکارهێنانەوەی خاشاک. لە کابینەی نوێمدا برسی ڕیسایکڵین بەرەو پێش براوە و ئاسانکاری بۆ دامەزراندنی کارگەی ڕیسایکڵینی پلاستیک و ئەلەمینیۆم و ماددە کانزاییەکانی دیکە کراوە. ئەمانە بەشێکن لەو کاروبڕیارانەی مەسرور بارزانی لە پێناو پاراستنی ژینگەی کوردستان لە ماوەی ساڵانی ڕابردوو ئەنجام دراو کە لە ساڵانی داهاتوو بە شێوەیەکی بەرچاو کاریگەریەکانیان بەدەردەکەون لەسەر سەوزمونی کوردستان و ژینگەیەکی پاکتر لە جاران.